خوای تعالی ئەفەرموێ، سبحان الذی اسری بعبده. خۆ ئێمە ئەزانین پێغەمبەر صلی اللە علیە وسلم پێغەمبەرە، ناویشی محمدە، ڕەسولە. خوای تعالی بۆ نافەرموێ سبحان الذی اسری بمحمد؟ بۆ نافەرموێ برسول اللە؟ ئەفەرموێ سبحان الذی اسری بعبده. ئەمە بۆ ئەوەیە ئێمە تێبگەین کە محمد صلی اللە علیە وسلم زۆر عەزیم و زۆر گەورەیە، بەتایبەت ئەم موعجیزە موعجیزەیەکی زۆر مەزنە، نەکا خەڵکانێک وا تێبگەن کە پێغەمبەر ئیتر کە ئەوەنە مەزنە لە عەبدایەتی دەرچووە، لە بەندایەتی دەرچووە. بەرزترین پلەی مرۆڤ لە لای خوای تەعالا عبودیەتە، یەعنی بەندایەتی خوای پەروەردگار. ئێمە خوای تەعالا وا دروستمانی کردووە تاوەکو بیپەرستین، وما خلقت الجن والانس الا لیعبدون، هەرکەسێ زیاتر عیبادەت بکات زیاتر لای خوا بەرزترە، زیاتر لای خوا مەزنترە، جا ئاگات لێ بێ شەریک بۆ خوا قەرار مەدە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ورفعنا لک ذکرک کە ناوی لە شایەتمانا هاتووە اشهد ان لا اله الا اللە و اشهد ان محمدا رسول اللە، لە شوێنی ترا لە تەحیاتا ئەڵێ و اشهد ان محمدا عبده و رسوله، تا تێبگەی کە پێغەمبەر صلی اللە علیە وسلم عەبد و پێغەمبەری خوایە خوا نیە، ئینسان نابێ لەم شتانەی لێی تێک بدا، یەعنی جاری وا هەیە هەنێک لەوانەیە لە زیادە ڕەویە لە پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم لەوانەیە زیادە ڕەوی بکەن، جا ئەبێ ئاگات لێ بێت پێغەمبەر ئەشرەفی خەڵقە لە هەموو خەڵقی خوای تعالی ئەو لەسەرەوەی هەموویانە لەگەڵ ئەوەیشا هەر عەبدە وە بە عەبدیش گەیشتۆتە ئەو پلەیە لەبەرئەوە خوای تعالی ئەفەرموێ سبحان الذی اسری بعبده کەوابوو عەبدایەتی بۆ خوا عزەتە عەبدایەتی بۆ مرۆڤەکان بۆ مەخلوقات زەلیلیە ئەمە نوقتەیەکی زۆر گرنگە چەنیە بۆ خوا عەبد بی ئەوەندە عەزیزی سەربەرزی چەنیە بۆ غەیری خوا عەبد بی ئەوەندە زەلیلی سبحان اللە لەبەرئەوە زەلیل بوون بۆ خوای پەروەردگار سەربەرزیە حەتا ئیسە ئێمە کاتی ئەڵێین بۆ نمونە لە کورد لە عەرەبیا ئەڵێ شارع معبد باسی ئەو جاداکە ئەڵێ جادەیەکی سافە یەعنی تەسەی تیا نیە تۆش ئەمەنە ئەبێ عەبدی خوا بی تەسەت تیا نەبێ یەعنی هەر شتێ خوا بفەرمێ ئیتر منجەمنجی تیا نەکەی ملبادانی تیا نەکەی یەکسەر وەریەگریت و تەسلیم ئەبی هەر شتێ پێغەمبەر فەرمووی صلی اللە علیە وسلم ئاوای بەوە بەرزەبیتەوە بەڵام ئەگەر تۆ هەموو شتێ ڕەخنە بگری هەموو شتێ بیکەی بە عینادی خوا پەنامان بدە ئەوە تۆ لەوانە نیت لەبەر ئەوە لەم شوێنە وە لە کاتی دابەزاندنی قورئانیشا خوای تەعالا لە سورەتی کەهفا فەرمێ الحمد للە الذی انزل علی عبده الکتاب لەوێش هەر ئەفەرمێ عەبد الحمد للە بۆ ئەو خوایەی کە قورئانی بۆ عەبدەکەی دابەزاند محمد صلی اللە علیە وسلم یا دەربارەی نوح لە سورەتی ئیسراء هەر لە دوای ئەوە لە دوای ئەم ئایەتە لە ئایەتی 3 خوای تعالی فەرمێ ذریة من حملنا مع نوح انه كان عبدا شکورا عەبدێکی سوپاسگوزار بووە. یا خوای تەعالا دەربارەی ئەیوب کە ئەو پلە گەورەیەی هەبووە ئەفەرموێ، انا وجدناه صابرا نعم العبد، بەڕاستی ئەیوب عەبدێکی زۆر زۆر گەورە بوو، یەعنی زۆر مەزن بوو، زۆر پیاوێکی لێهاتوو بووە. لەبەرئەوە خۆشەویستەکانم کەلیمەی عەبدایەتی بۆ پێغەمبەرە مەزنەکان بەکارهێنراوە، واذکر عبادنا ابراهیم و اسحاق و یعقوب واذکر عبدنا، ئەمە هەمووی لە قورئانا هەیە، داود واذکر عبدنا ایوب نعم العبد انه اواب، وە پێغەمبەری خواش صلی اللە علیه وسلم خوای تعالی ئیختیاری پێدا، هەڵبژاردنی پێدا، سەرپشکی کرد، ئەی محمد تۆ ڕازیت ئەی محمد تۆ ڕازیت مەلیکێکی مەلیک و پاشایە بی یەعنی پێغەمبەرێکی پاشا بی وەکو سولەیمان یا ڕازیت عەبدێکی ڕەسول بی؟ پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی ڕازیم عەبدێکی ڕەسول بم. وە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بۆ ئەوەی بگاتە ئەو پلەیە زۆر خۆی ماندوو ئەکرد بۆ ئەوەی عەبدایەتیەکەی ساف و تەخت بێ بۆ خوای پەروەردگار حەتا شەوان جاری وا بووە نەخەوتووە تا بەیانی شەونوێژی کردووە هەتا پای پەنماوە پای پەنەماوە عائیشە بەزەیی پیا هاتۆتەوە فەرموویەتی ئەی پێغەمبەری خوا تۆ خوای تەعالا لە گوناحی پاش و پێشت خۆش بووە یەعنی بۆ ئەوەنە خۆت ماندوو ئەکەی بۆ ڕەحم بە خۆت ناکەی فەرمووی عائیشە افلا اکون عبدا شکورا خوا ئەو پلەی بە من دا ئەی منیش عەبدێکی سوپاسگوزار نەبم بۆ خوای پەروەردگار؟ لەبەرئەوە خۆشەویستەکانم ئەگەر تۆ بتەوێ زیاتر گەورە ببی ئەبێ زیاتر بۆ خوای تەعالا دابەزی. حتی لە حەدیثێکا پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ لا تطرونی کما اطرت النصارى عیسی بن مریم، ئەفەرمێ ئێوە ئەوەنە من گەورە مەکەنەوە زیاد لە سنووری خۆیم پێ بدەن، وەکو چۆن نەصاراکان عیسای کوڕی مەریەمیان بەرز کردەوە وتیان خوایە یان کوڕی خوایە، نعوذ باللە. بۆیە لە ئاخری سورەتی کەهفا خوای تعالی ئەفەرمێ قل انما انا بشر بشر مثلکم یوحی الی، پێیان بڵێ ئەی محمد صلی اللە علیە وسلم من بەشەرێکم وەکو ئێوە، بەس فەرقی بەینی من و ئێوە ئەوەیە کە خوای تعالی ئەمی هەڵبژاردوە کردویە بە پێغەمبەری خۆی وەحی بۆ ناردوە. پێغەمبەر قودوەیە و سەرمەشقە ئەگینا لە بواری عەبدایەتی وەکو ئێمە نانی ئەخوارد، وەکو ئێمە لە دایک بووە، وەکو ئێمەش وەفاتی کردووە وەکو مرۆڤەکانی تر، وەکو ئێمە نانی خواردووە، وەکو ئێمە نەخۆش کەوتووە، وەکو ئێمە سەرمای بووە، وەکو ئێمە گەرمای بووە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە نەخۆشیەکانا جاری وا بووە باری دوو نەفەر دراوەتە سەریا. سەحابەیەک ئەفەرمێ وتم ئەی پێغەمبەری خوا تاکەت زۆر گەرمە تای دوو نەفەرە، فەرمووی لەبەرئەوەی خوای تەعالا دوو جار ئەجر و پاداشتم بۆ ئەنووسێ لە ئێمە ناڕەحەتی زۆرتر بینیوە لەبەرئەوە ئەبێ ئاگامان لەو خاڵە بێ.